زانکۆی هەڵەبجە یەکەمین فستیڤاڵی زانستی و کلتووری خۆی ساز کرد و تیایدا کلتووری ناوچەکە و هەورامان و شارە زوور نمایش کران. ئامینە حەمە ئەو خانمە بە جلوبەرگی کلتوریەوە بە تەشیەکەی دەستیەوە کلتورە دەوڵەمەندەکەی ناوچەکە نیشانینەوەی نوێ دەدات. ئەوانی دیکەش هەر یەکە و بە جلوبەرگ و دیمەنە ناوازە و سنجڕاکێشەکانیان دەیانەوێت مانگەڕێننەوە سەردەمەکانی کۆن و ڕابردووی با و باپیرانمان لە گوند. بەرهەمێکی کۆنی کوردەواری خۆمانە لە هەموو ناوچەیەکی خۆمان هەیە کراوە. ئیستا زیاتر لە ناوچەی هەورامان زیاتر ماوە بە بۆنەی قاتی شاڵ و بەرماڵ و ئەم جۆرەشتانەوە لە ناوچەی ئەمەر زیاتر باوی ماوە. بەس لە لای خۆمان کەم خەریکە ئاوا لە بیرەچێت و باباپیرانی ئەمە شتێکیان نەبوو کە هیچ غەڵەتێکی بوو بێت تاسە لە ڕووی جللو لە ڕووی کەلتورۆ لە ڕێ عادەتەوە. خانمانی هەڵەبجە هەمویان بە ئام دەست ڕەنگینن دروستکردنیە میشانش پرکننەوەی فراغەکانمانانی تۆ هەم حەزێکە هەم کاتەکانیش بە فیڕۆنایی دەست ڕەنگینی خۆتی تیان نوێنیت. ئەم خانمانش بە چەندین نمونە دەیانوێت خەنەبەندان بگەڕێننەوە ناو کۆمەلگا. لەو لاشەوە هەڵپەڕکێی جۆراوجۆری ناوچە جیاوازەکان و میلەکانی ناوچەکەش جۆش و خرۆش بەردەوامە. ویستمان کلتور و فەرهەنگ و یعنی نەتەوەیەتی کورد بخینە ڕوو. ئێمە گەڕینەوە بۆ خەنەبەنان کە یەکێکە لە کلتورەکان کە شەوێک پێش گواستنەوەی بووک ئەکرێ. ئەمە یەکەمین فستیڤاڵی کلتووری ناوچەکەیە کە زانکۆی هەڵەبجە پێی هەڵبستێت. چەندین بەشی کلتووری ناوچەی هەورامان و شارە زوور وە کارەدەستیەکان نمایشی هەڵپەڕکی و مەراسیمی خەنەبەندان و گۆرانیوتن لەگەڵ کەلپورە دێرینەکان خرانەڕوو.